پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فێرمان دەکات. یەکێ لەو شتانەی کە پەنای دەگرت بە خوای گەورە دەیفەرموو ومن خلیل ماکر، خوایە گیان پەنا دەگرم بە تۆ لە برادەری فێڵباز، هاوڕێی فێڵباز. کاتێک کە چاکەکانم دەبینێ دەیشارێتەوە باسی ناکە، کاتێک کە خراپەکانم دەبینێ لەناو خەڵکییا بڵاوی دەکاتەوە حەیام دەبات. بۆیە هەر کەسێک لەناو خەڵکییا تۆی شکانەوە ئەوە هاوڕێی باش نییە. ئاگاداری بە هاوڕێتی ئینسانێک بکە فێڵباز نەبێ. فێڵباز ئەوەیە باسی چاکەت ناکە، باسی خراپەت دەکا، بەس خراپەکانت دەبینێ، ڕەسەتی بۆ تۆ گرتووە، ئاوا سەیری تۆ دەکا بزانم خەریکی چیت. ئێ تۆش مەلایکە نیت، غەڵەتەکەی تووشی هەڵە دەبی. بۆیە برادری خراپ حەیابەرە، ناپاکە، خیانەتکارە، هاوڕێتی مەکە. دوژمنتە بە دڵسۆزی مەزانە، چونکە کەسانێکی زۆر هەیە ئاواتیان شکستی تۆیە، برادەری تۆیە بەڵام لە دڵەوە ئاواتی ئەوەیە تۆ شکست بێنی، تۆ بدۆڕێی، تۆ زەرەرمەند بی، تۆ ئیفلاس بێنی، تۆ خراپ بیت. ئەوە برادەری خراپ و فێڵبازە، ئاگاداری بە. بۆیە بزانە هاوڕێتی کێ دەکەی، هاوڕێتی هەموو کەسێک مەکە. ئینسانی باش نەبوو هاوڕێتی مەکە، ئینسانی خواناس نەبوو هاوڕێتی مەکە، ئەوەی فێری نێرگەرە و جگەرە و خراپەکاریت دەکات لێی دوور کەوەرەوە. گەنجە خۆشەویستەکان مەڕۆن بۆ شوێنانەی کە شوێنی حەب فرۆشتنە، مەڕۆن بۆ شوێنانەی کە شوێنی نێرگەلە و جگەرە خواردنە. ئەزانی پێغەمبەری خوا چی دەفەرمێ صلی الله علیه وسلم؟ لە حەدیثێکی صحیحدا دەفەرمێ یەکێک لەو تاوانانەی کە خوا لێت خۆش نابێ ئیلا مەگەر وازی لێ بێنی ئەوەیە بە ئاشکرا گوناه بکەی. بۆیە ئەو کەسەی بە ئاشکرا جگەرە و نێرگەلە دەخوا بڵاوی دەکاتەوە خوا لەو تاوانەی خۆش نابێ حتا واز نەهێنێ تۆبە نەکات. ئەو یەکێک لەو تاوانانی کە خوا لە ئینسان خۆش نابێ ئاشکرا تاوان بکا و شانازیشی پێوە بکات. ئەو کاتێک کە تۆ جگەرە و نێرگەلە قومی لێ ئەدەی لە لوت و لە دەمتەوە دەری ئەکەیت، شەیتان ئەڵێ دەست خۆش، ئافەرین، تۆ بە قسەی من دەکەی، تۆ کەسێکی دڵسۆزی منی، چونکە حەرام دەخۆیت. جا بۆ خۆت هەڵی بژێرە، دەتەوێت خوای گەورە لێت ڕازی بێ یا شەیتان؟